بە بلولی دایان ناوە لە ڕەحمی ئافرەتێکی ترا مامۆستا گیان دوور لە ڕووی جەنابت و بیسەران یەعنی ژنی خۆی نەبووە ژنەکەی خۆی ناتوانێ مناڵی بێ. ئەی خوا پەنامان بە ئەوە هەر زینایە بەڕاستی ئەوە زینایە. ئینجا هاتم باسی بابەتێ بکەم مامۆستا زۆر زۆر دڵگران بووم کە ئەوەم بینی ئێوەی مامۆستای بەڕێز چەند جار ڕوونیشتان کردوەتەوە بەس من ئەو کە ئەو شتەم گوێ لێ بوو چوومە عیادەیەکی ئەهلی بۆ لای نەخۆشیە ئنجا کە سەردانی نەخۆشەکەم کرد خزمی خۆمان بوو دوو ئافرەت هاتن بۆ ئەوێ ئەوانیش بۆ لای نەخۆشەکە وتی شکور فڵان کەس مناڵی بوو وتی ئۆخەی لە خوا بەزیا بێ چۆن بووی وتی خۆ نەیەبوو وتی وەڵا چووە ئەمەی کردووە ئافرەتێک مناڵەکەی بۆ هینەکات هەڵەگرێ بە سکوو دەفتەرێکیان ناوەتێ و هەتا ئەیبێ ئەچێ خزمەتیەکەن تا ئەیبێ زۆر زۆرم بەلاوە ناخۆش بوو مامۆستا خۆ من زۆر لەو عیلمەش نازانم چووم تەداخولم کرد وتم دایە گیان حەرامە نابێ شتی وا بکەن بەو کەسانەتان بوتایە وتی وەڵا ئەو ماڵە نوێژکەریشن و ڕوو لە خواشن وتم ئەی چۆن شتی وای کردوە خۆ وتی ئەخر خۆ مە بە دەرزی و دەرمان یاعنی نەچوە زەلامەکە وا بکات لە قەزەی دکتۆر بە سرنج و دەرمان و شت بۆی کردوە وتم هەر گوناحە نابێ لەبەرئەوەی ئەو ژنە ژنی خۆی نیە. مەبەستت ئەوەیە یەعنی ئەوان چوونە مناڵی بلوریان داناوە؟ بە بلوری دایان ناوە لە ڕەحمی ئافرەتێکی ترا مامۆستا گیان دوور لە ڕووی جەنابت و بیسەران یەعنی ژنی خۆی نەبوە ژنەکەی خۆی ناتوانێ مناڵی بێ. ئەی خوا پەنامان بە ئەوە هەر زینایە بەڕاستی ئەوە زینایە ئێستا ئەوە بەڕا لە ئێران ئەکرێ وەکو باس ئەکرێت. لێرە کراوە مامۆستا گیان. من ئەوەم لە ئێرە نەبیستوە بەڕاستی زۆر بەداخەوە. وەڵا من لەو عیادەیە بیستم زۆر زۆر دڵگران بووم هەر دەمێکیش ئەمایە کە نێرم ویستم لە ڕێگای ئەم کەناڵەی تۆوە ئەم پەیجەی تۆوە هەنێ خەڵک بەرچاوڕوونی بکەوێ یەعنی گوناحە بسوڵمان بچێ شتی وا بکا ئەڵێ هەتا مناڵەکەی بێ عەینە ژنی خۆی بیبەن بۆ لای دکتۆر و لە ژێر ڕێنمایی ئەم ماڵەیا خزمەتی کەن و لە پیچشا دەفتەرێکی یاوەتێ مامۆستا زۆر شتی وا گوناحە. ئەی خوا پەنامان بە ئەم ئافرەتەیان بە کرێ گرتووە تۆوی پیاوەکەیان بەڵێ بەڵێ. کردووەتە تۆی پیاوەکەیان کردە ڕەحمی ئەم پیا ئەم ئافرەتەوە. بەڵێ بەڵێ ئەرەوەڵا وتویەتی ئتر هەتا مناڵەکە ئەبێ ئاگاتان لە من بێ و نەخۆش بم هەرچیەک من بەسەر ئەم مناڵەوە بێ بمبەن بۆ عیادە و شت. ئەی خوا پەنامان با خوا نازانم ئەو ئافرەتە چۆن قبوڵی کردووە یەعنی ئەم ماڵەکە چۆن قبوڵیان کردووە وتم ئەگەر مناڵەکەشی بێ خۆ ڕەحمی بۆ ئەم ژنە نابێ بەخوا. ئەی باشە ئەم ژنە چۆن ئەمەی قبوڵ کردوە ئەمە گریمان پیاوەکە بەم حەرامە ڕازی بوە باشە لە خۆ لە کۆتاییا خۆ ئەم مناڵە نابێتە نابێتە مناڵی ئەم ژنە. وەڵا ئیتر لەبەرئەوەی مناڵیان نەبووە قبوڵیان کردو ئەم ماڵە ئەی ئەو ژنە چۆن قبوڵی کردوە لەبەر پارە مامۆستا گیان پارە ئەوەی نیە. ژنەکەش هەر کوردە وەنیە؟ وەڵاهی نەیان و عەرەب و شتە ئەرەوەڵا وتیان کوردە. ئەی خوا پەنامان بە ئەمە بەڕاسی وەکو بیستم لە تاران هەیە لە تاران خەڵکێک ئەچێ ئاوا ئافرەتی ئەوێ بەکرێ ئەگرن هەتا مناڵەکەی ئەبێت باشە یانی تۆوی ئەم پیاوە ئەکەنە ڕەحمی ئەوە بەڵێ بەڵێ. هەتا ئەو کاتی مناڵەکەی ئەبێ کە مناڵەکە ئەهێننەوە ئیتر ئەڵێن ئەمە مناڵی خۆیەتی لە ناو خەڵکا وا ئەڵێن چونکە باسیان کردو وتیانە چەند حاڵەتێک ئەمە بووە لە کوردستان. وەڵڵا من لە عیادەیەکی ئێرە لە ئەهلیەکان خۆم نەخۆشێکمان هەبوو خزمی خۆم بوو خۆم چوم سەردانم کرد جوانیش ئەوان گوێیان گوێم لێ بوو باسیان کرد وتیان لێرە ئەوە ڕوویاوە. دەی خوشکە گەورەکەم ئەوە نەمانی ئیسلامە لەو ماڵەیە ئەگەر کەسێک ئیسلام لە ماڵەکەیا نەبوو ئەبجەدیات و یعنی بەهای ئەو شەریعەتە لە ماڵەکەیا نەبوو هەر ئەوەی لێ ئەقەومی هەر ئەوەی لێ چاوەڕوان ئەکرێت. بۆیە بەڕاستی یانی ئاها ئەم کۆمەڵگایە بەڕێزان وردە وردە خۆی درگای گوناح یەک جار خۆشە کردتەوە ئەم ماڵە ڕەنگە بۆ نمونە بیدەن بە گوێی چەند خەڵکێکی ترە چەند خەڵکێکی تر چاو لەم ماڵە بکەن بۆیە یانی ئەمە ئەرکێکە ئەرکێکی نشتیمانیە ئەخلاقیە دینیە ئینسانیە هەموو شتێکە تۆ بتوانیت بە ئەم کۆمەڵگایە دەست بەم کۆمەڵگایەوە بێت. ڕەحمتان بە یەکتریا هەبێ هاوکاری یەکتری بکەن لە هەر شوێنێکا خراپەیەکتان بینی پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم من رآ منکم منکرا فلیغیره بیده کە ئەمەشی ئیشی سوڵتانە لە هەر شوێنێکا شتێکت بینی بە دەست پێت ئەکرا بیگۆڕە ئەگەر هەر نەتوانی فبلسانه کاکە بە زمانت زمانت هەیە الحمدللە ئەتوانی ها لە معامەلە هیچ کەسێک لێت ناباتەوە ماشەڵا کە ئەکەویتە مناقەشە ئیتر مەلا بەزێنیت هەموو شتێکە بۆ کرێ حەر هیچ نەبێ بە زمانت بە کۆمەڵێ وشە نەسیحەتی ئەم کەسە بکە بۆی توشی هەڵە نەبێت. لا حول ولا قوة الا باللە.